وردانە کورێ ئەتیش گۆل زیاد نازانین ئای تۆپەکەم دی وەرە چبا وەرە بەگۆل چ وەرە وەرە بڕۆ سعێر کەین وەرە. ئەم شەڕەقەت خلاص نابێت. بەقورعان بۆ مامۆستای کات مامۆستایەکەی جاران گیان. وەرە وەرە کورە داعبە وەرە. ئەرێ خالت کە ناسی؟ لۆ؟ وەڵا پێش گوت پێش دەکەمان خانەکەیەوە. پێش دەرکەتان خانەکەمەوە؟ کورە بابە کە ناسی چ ئەو مدارە تۆ پەچی لە دەم و چاوم دا. کاوخە کە ناسی بگرە. ئێ گو بەس دەژان دێ. وەستا بێزەحمەت ئەوە ماری کۆیە؟ بەرێ ماری مەیە. ئەوە لۆ بە مدارەکەتان نارێن ها؟ لۆ لوشکەی هاویشتیە؟ ئەوە تخوا تۆپانی ئەوها دەبی؟ ئەرێ وەڵا ئەوهایە. تۆ پەچیان لە ناو چاوی دا. خەتای من نییە. بەڕاستی تە خەتای تو نییە؟ نا وەڵا. بڕۆ گاسی بابت کە مادەم دەی. بابم نییە. بابت نییە؟ نا. کاش ساحب ماری کە. بە خۆم ساحب مارم. دەفەرموو. ئەرێ بەڕاست ئەتوو تەزدیڕی؟ ئەرێ وەڵا کامل موەسەفاتم. ها دە باشە مەجالەکم دێ با بچمە ژۆرە بزانم هێوە ڕوو هێ. لەگەر قەرێ قسەی دەکەی هێوە ڕووم؟ ئەو لای ئەو لای بگرە لای سایەقی. بەگم نییە. بەگت نییە؟ نا. دە فەرموو. ئەرێ ئەی تو گێڕت چەند ئەوەیە؟ چەند گێڕی ئەتوو؟ پێنج. پێنج؟ ئێ دە بەگە چی لێ دە خوا عەفوت کە. بەگم نییە تێک چووە. دەی دە فەرموو کە دەڕۆی فەرموو برا. بڕۆ بڕۆ. بڕێت خۆت وەگرە دەی فەرموو فەرموو. دە بڕۆ دەی بڕۆ. ئەوە چیە حەرامەکەت گیر بووە؟ نا وەڵا وابزانم تەواو نییە تو. لوشکەت ئیش دەکا؟ دە ئیو لای بگرە برام ئیو لای بگرە. ئەوها دە بڕۆ بەخێر چی. فەرموو مامۆستا لۆ فەرموو کێوە دێی؟ وەڵا ئەوە گۆتم ئەو مندارە دەعبایەک تازە نازانم هەرا تۆ ئێرە ئەوە ئەو تازە هاتین ئێرە؟ بەرە تازە هاتینە. ئەگۆ کەریشتان هەیە؟ مەڕیشمان هەیە، مەڕ لە پشتەوەیە. بەڕاستە؟ ئەرێ وەڵا. یەعنی من ئەو خێرەی کردم بەلاش ڕۆی. ئەم کاک ئەم دوو کیسە چکلێتم کردە خێر هەتا ئەو مارە بەتاریان کرد. 8 19 حەیوانیان هەبوو ئێستا ئەنگۆش حەیوانتان هەیە یەعنی؟ ئەرێ وەڵا مامۆستا ئەمەش حەیوانمان هەیە. ئەندە لوقمش بکە خێرە ما هاتینە زیراینگۆ کوڕی باشین. با من هێشتا هەر نەدیتیە ئەوەندەیە. بەڕاستیتە؟ ئەرێ وەڵا. ئێستا ئەو مندارە دەعبایەکە ئینگۆ بوو؟ بەرێ. یەکێ ئەو چکۆکە بوو؟ بەرە بەرە گچکە بوو. دەبوو چاو لە پێشەوە بوو ئەوها بوو. ئافەرین مە تو شارەزاییەکی ساکت دێ هەیە. ئەدێ مە شوان بووم بەخۆم لە عەقاری. بەڕاستی؟ ئەرێ وەڵا. یەعنی ئەگۆ لە دەشتێ ڕاتین ئێرە؟ بەرە بەرە لە گوندی بووین. دە فەرموو. ئەوە تازە بە تازەوە بەلەدیە خەرکی دەردەکا وانی حەیوانیان هەیە بچنەوە گوندی ئەتوش تازە بە تازە دێیە ناو شاری. مامۆستا خۆ بەلەدیە لۆ مە قسە ناکا مە 14 مەڕمان هەیە. 14 مەڕ؟ لەگەر یەک کەرە. بەڕاستە کەرەیان هێسترەوە؟ کەرە کەرە. باشە کانی بابت؟ بابم لۆ ئیشت پێیە؟ ئەرێ وەڵا گۆتم بزانم تەفاهومە چی لەگە بکەین ئەخە تەفاهوم لەگە بابما ناکرێ زلە بابۆ! چێ کوڕم چێوە هاتم. مامۆستا جێی گەلە گرانە ئاگا لێ بی. چێوە؟ مامۆستا تێ نازانم چی دەوێتن. وەرەقەی ئاو کارەبایە چیەوە؟ ئاو کارەبای پێیە؟ مامە زانێ چ ئاومان خواردیە هەتا وەرەقەمان ئێ تازە قوربان گەرم کردیە لێرە دانیشتنە مامۆستا. هێشتا تانکیەکمان پڕ ئاو نەکردیە. کاکی من ئەگۆ مەجال بدەن دوو قسەی بکەم وەرەقەی کارەبای چی و ئاوی چی عاری چی کاکە ئەگۆ منداری خۆتان ئاگاتان لە منداری بی یەعنی بەڕاستی ئەوەی پێشەنگۆ لێرە بوو. بابە ئەوە دەرێ من ڕاقیبم ڕاقیبی کۆرانی. ئەرێ بابە منداری من هێشتا ئاوی نەخواردیە تو چ باسی منداران دەکەی سەرێ خۆیان نەشوشتیە. کاکە ئەتوو لە ئاوی گەڕێ چاوەکەم خودا عەفوت کە دەزانی چیە ئەو مارەی پێشەنگۆ لێرە بوون ئەوانە حەیوانیان هەبوو. ئا ئەوانە ئاویان زۆر سەرف دەکرد ئاگام لێیە بە منیان گۆتیە ئەتوو دەبی مساعدەکمان بکەی ئای وەرەقە لە وەرەقەی کەممان لۆ بنووسە. دە فەرموو. تای لێیە بابە تای لێیە تا. کورە بابە شێتم مەکەن با بە ئاقاری نەکەوم چاوەکەم. ماتان لە کێ مامۆستا؟ ئەمە؟ ئا. چیشتان؟ قەیناکە دەمانناسی کەم ئاومان لۆ سەرف دەکات دەدی. ئەخە بابە بزانین ماری لە کێیە. کاکی من کاکی من گوێ لە من ڕاگرە ئەو خانیە تنیشتانت دیتیە؟ ئەوێ؟ ئەوە ئەوە کورە ئەوە ئەوە ئەوە. ئەوە زیانی مەی. بەرە بەرە. بابە زیانمانە. نا نا کورە دەرێ دوونێ هەر ئاویان دەڕێژ. ئەمە ئەو مادە ڕێژ. ئەوان ئەو مارە ئەو مارە. ئەو مارە ئاوی دەڕێژ. ما بابە چەند زەعیفە. زەعیفم؟ ئەرێ وەڵا. وەڵا عەیب نەبی عاشە ئازری دوور لە ڕووت بلا مەعنا بێوەی نەبی دەزانی چیە برام بەڕاستی ئەمن بێزارم لەنگۆ. لۆ بێزاری ئێمە تازە هاتینە بابە. بۆ بێزاری ئێمە ئەومان سەرف کردیە. نا وەڵا بابە. ئەوە جارێ ئەوە جارێ ئێمە تازە هاتیمە تۆپەکتان لەناو چاوی دام بەڕاستی ئاخرە تۆپ؟ وەڵا بی ئا. کێ بوو؟ کێ تۆپی لێدای؟ ئیدارەکتان هەیە دوو بز دەبی. لەگە کێکی؟ ساڵح توش تۆپەکی لە دەبوو چاویدا. ئەرێ وەڵا بابە خۆ لێی دێ ئەرێ وەڵا لێی دێ بابە. دوو بە ڕوخسە دەوەی بگرە بزانم خینداری تێیە. نا وەڵا. عەفوەن عەفوەن. خێرەوە چیە؟ مەحوە تۆی؟ ئا منم. کورەوە خوا خێریان بنووسی. شەعبان چی بوو؟ باش بوونیان کوشتم. شەڕە شەڕ. شەڕەکە کێ؟ کوردەکە ئەو مارەیە ها. تا دەبڕۆ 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 زوو زوو زوو. جغارە چی پێ بکەم جغارە؟ جغارە پێ. چەقت لە کونا؟ ئا چەقم. کە ئەوە جغارە رەحمە لە داک ئەوە جغارە پاتریە. پاتریە. جغارەکم دێ. زۆر مشەوشە ها. فەرموو. بڕۆ بارە لەگەڵ ئەو جیرانەی. چی بوو؟ ئەوە چیەوە؟ پەلکەمێوە؟ نا نا جغارەیە. دوو قسەی نەکەین لەبارەیە. بابا ڕاستە. دوایە توش وەرە. توخمە توخمە توخمە. ها کاکە. ئەوە چ دەکەی لێرە؟ ها؟ چ دەکەی لێرە؟ ئەوە تۆپەکم دا. لە کێتە تۆ؟ لە مامۆستاکەی. مامۆستاکەی ئێرە؟ ئا. سەر ڕووتەکە؟ ئا. قەینا وەرە دەرێ وەرە دەرێ بابە وەرە دەرێ توخمە. بابە یەک تۆپم دا. قەیناکە بابە بەمنی گۆ گۆتیا توش تۆپەکی لێدا. وەرە لای مشکلە نییە. بەسەر دیواری کەوە. زەڕ مامۆستا لەوێ بەردەکی لێدا. بەردەکی لەسەریدا. لێدا لێدا. وەرە خوارێ وەرە خوارێ توخمە. مێرە بابم بزانی ئێ. جەریدەی مامۆستاش لۆ نەمایە. جغارکەش تەواو نەکرد دەزانی؟ کورە وە ئەو مارەی تەنیشتمان هەیە. ها ها تازات ناوانە ئێ چییە؟ کورە وە هەر تازە هاتمەوە. ئێ؟ گۆتم دلم خۆشە ئەو ڕۆکە بە ئیسراحەتی لۆ خۆم لە مارێ لێ پار بدەمەوە. وەڵڵا. کاکە هەر لە کۆرانیوەکی هاتم. بەلێ. دیتم تۆپە گرمەی هات بە نیچەوانم کەت. ئەوانە لێیان دا؟ لێیان تێکدا مەوزوعەکەم دەخیندەوە جەری کا جەریدەکەم؟ نازانم. جەریدەت پێ بوو؟ ئەدی جەریدەشم لەکن بوو. ئەترسم لێیان وەرگرتی. کاکە خوا خێریان بنووسی باش بوو نەیان کوشتم. الحمدللە الحمدللە نەیان کوشتی ئێ. کاکە تەمەشا دەکەم کەرەکیان لە پێش دەرکەوت. کەر ئێ ئەو کەرە دیت ئەو کەرە؟ دیتم. کەرەکە لە پێش دەرکەی ڕاوەستا بوو. وەڵا مەجالەکم لە کەرەکەی وەرگرت چوومە ژۆرێ. دەرێمە بابیان هاتیمە کە دەرێمەوە منداڵە تۆپەکی لێدام لە نیچەوانی دام ئاخر ئەوها نابی ڕاست دەکەیەوە ئەڵڵا زۆر بووە بەڕاستە؟ ئەرێ وەڵڵا دەزانم دەزانم. ڕەحمە لە داگ نازانم ئەوە دوو ڕۆژ هاتنە ئێرە ئەمنیش پێم وت بەس بەس بە قسەی منیان نەکرد مەڕیان هەیە کاریان هەیە وەبزانم لێرە حوشتریش دەکڕین. بەڕاستی؟ ئەرێ وەڵڵا بەڕاستیمە. یەعنی دەبی ئەو جاران بچمە گوندی؟ ئەرێ وەڵڵا تۆ بچە گوندی باشترە. لا حول ولا ئەمنیش دێمە گوندی قوة ئەگەر إلا وابی منیش بەجێ دێرم ماڵەکە بەجێ دێرم. بەڕاست؟ ئەرێ وەڵڵا بەجێ دێرم. ئێ دە ساعەت کە دەوەرە ساعەت کە وەڵڵا دڵ نەمایە. دەزان بۆ؟ بۆ؟ ئەرێ سازە تو لە ئاو یان لە بەلەدێ موەزەفی ئێ. وەنیە؟ ئێ. ئەتو چوویە جانێ نەیانزانێ تو جیرانی وەنیە؟ ئەوتیانە تو دیانە وتیان چیان وت بە تو نایان وت کارەبای ئاوی ئەخ مامۆستا دەبینی مامۆستا خۆیان زانوە لە گوندی هاتنە نازان مامۆستا دەرگە دەرگرە مەگرە جەماعەت بوو دەفەرموو. ئەوانە بوون. ئەوە دەرێم لە پەسیرە لای ئەو لای پێوە نەمایە ئەتو نەزانە هەموو ئەوانە خواردیتیان. ئەوانەش دەخۆن پەسیرە و چطۆرە؟ کاکە ئاخر هەرێ گەڕێ با مەکە لێرە کورە برا. مەکە کورە ئەو منداڵ و کێ هەمە. لا حول ولا قوة إلا بالله. ئەوە حەقی تۆ شێت دەبی منیش شێت دەبم بەسە شێت دەبی لێرە. ئا لۆ ناگۆزیەوە تو لێرە؟ دەبی چێ تەلەفۆنە کێ بی تەلەفۆن؟ تەلەفۆن؟ جێب تەلەفۆنمە یەک دەقە. ئەوە جێب تەلەفۆنە یا واز تەلەفۆنە؟ نا جێب تەلەفۆنە. فەرموو دەتای تەلەفۆنی بکەی. ئا تەلەفۆن کە لۆ کێ تەلەفۆن دەکەی؟ کاکە لە بۆ دائیرەی. دایرە کێ؟ بەلەدیە. بەلەدیە باشە بەلەدیە باشە با بێ بناوەنە فرە بدەن چونکە مەمنوعە مەمنوعە یان حەیوان لەسەر ناو شاری بی وەنیە؟ طبعا. تەلەفۆن کە تەلەفۆن کە داشە کورە. ئەو جەماعەتە ئێ. یەقی چاوار مەکە بە وەردەگری. با دوو شورتەش بێ لەگەریان با لیان دەن با لێرەت نەمێنە با بچنە گوندی وەیەوە نییە شارەکەیان پیس کردیە عالەم ێڵێ لە بەخۆی دەستە گوندی ئەوان لە گوندی دێنە ئێرە دەبی. ئەرێ ئەوە ئەتوو بەم برێ ئەوە دەرێ دەرەوەی خەناوکەیە. خەناوکە چیە؟ ئەوە کورەکە دەرەوەی بازنە. بازن ئێ ئێ بازن بازن دەست. کورە دەرێ دەرەوەی بازنەیە یەعنی وەرناگری. ها شەبزان. ڕاست دەکەی لێرەوە ناوی شەبەکەی ڕاستە وە ناگری ئێ مشکلە نیە دەزان دەتانی تەکسی بگری. تەکسی بگری؟ تەکسی بگری بچی شکات کەی لە بەلەدیە. انا لله وانا الیه راجعون. چی بوو؟ شەعبان ئەوە چی بوو؟ مەدفەع بوو. کورە بابە کەم لەوەمان لێ دەکەن ڕاوەستە. داشە کورە ئەوانە بزان ئاه پێت دەرم بگۆزەوە داشە واللە لا حول ولا قوة الا بالله شەعبان. ڕاوە بزانم ڕاوە. بەڕاستی قسە دەکەی؟ شتەکیان لە بن سەری ئەوانە. چییە؟ باری دەبی ئەو. چ بوو کەرپوز بوو؟ سەرکەوە نازم چی بوو. سەرکەوە سەرکەوە چی بوو؟ کورەوە ئەوە خوتەیان دانایتەوە. خوتە جەهەنەمی نەبی. بەخوای. وەرە خوارێ با نەمانکوژن. وەرە خوارێ با نەمانکوژن. یەک دەقە لە مەد. ئەی هەمووان. کورە ببینە خوارێ. وەرە خوارێ. یەک دەقە. وەرە خوارێ. تەلەفۆن کە تەلەفۆنیش وەرناگرێ. بڕۆ تەکسی بگرە مازدە بگرە زوو بگێ باشە. تەلەفۆنە چی لە بۆ تەکسی بکە. تەکسی وەرناگری تەکسی. وەرناگری. ناگرێ. ئەوە چ وەردەگری؟ بەس مەحەلێ خۆمان وەردەگری کۆڵانی خۆمان. وەرەو لا با کاریتەک نێتە خوارێ. وەرە کێوە کێوە. وەرە لە چمە. وەرە لە کوێ دێت وەرە لە دەرکەوە بڕۆ لە دەرکە لە دەرکە. دەم دەمکوژن. کێوە لە وەرە لە. وەرە بخە وەرە وەرە. یا اللە. وەرە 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 وەرە. ئەو داوە چی بوو بەخاتر ئەو خوایەکە؟ ئەوە لەگە شەعبانۆ چ چ چ سەر کاک شەعبان کاک شەعبان کوری ساکن گەش کورد ساکن. کاک شەعبان بەڕاستی چوو شکات کە لە دەستە. لۆ؟ لە دەست مەڕەکان و لە دەست ئێوە لە دەست بابت. لۆ مەڕی مە چی کردی؟ مەڕتان زۆرە ئێرتان پیس کردی هەموو قشپل و شتواتان. مەڕزونی بە تو دایە؟ نەخێر. ڕێی لە تو گرتیە؟ نەخێر. شەقی لێ دای؟ نەخێر. ئەدی لۆ؟ بەس دەزانی چی شکات دەکا لە دەستان؟ کێ شکات؟ مەزبەتاکە لەسەرتان. کێ؟ دەبی لێرە نەمێنی. کێ مەزبەتە دەکا؟ شەعبان. شەعبان کێ؟ یەواش یەواش بەخاتر خوا ڕاوسە. بابۆ. من دەڕۆم بابۆ. کاکی من دەڕۆم. ڕاوە ڕاوە. بابت گاز مەکە. بابۆ. وەرە بزانە ئەو سیمەر دەستکە کەرە وزە چی دەوێت؟ بابێ بابێ احتیادیە بابێ. بابێ سەرچاو. وەرە تەماشا سیمێری کە سیمێری. ما حاجی کوی. نا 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 کوی. باشی. قوربان. چ بووە؟ باشی. وەڵڵاهی هیچ نییە بەڕاستی کاک شەعبان چوو شکاتێ لە دەست. لە دەست مەڕەکانی تو. لۆ مەڕسیان کردیە. وتیان مەڕ نابی لێرە کەر لێرە دەمێنێ بەس مەڕ نابی. لۆ؟ مەڕەکان بشارەوە. لۆ مەڕسیان کردە تەعدایان بۆ کردیە؟ وەڵا تەعدای. مەڕ هاتوانیان کردیە؟ مشکلی کردە ئێرە پیس کردیە. شەڕی من گۆ دەفرۆشی؟ وەڵا فرۆشتیتی. کاک شەعبان. مەڕی من مەڕەکان زۆر عاقلن وام لێ کردینە چەشقەرە بە کەس نەکەن ئەنگۆ شەڕیان پێ دەفرۆشن. یا الله یا الله چەند مەڕت هەیە چەند مەڕتان هەیە؟ وەڵا پێشش مەڕم هینایە. دەتان بکەی 12. ئەوانی دیژم وا لە گوندی بەجێهێشتیە شوانم لۆ گرتیە دەوری 200 مەڕەک دەبیتن. چاوەکەم ئەوانیش بێنەوە. ئەوانیش بێن هێستریش بێنەوە یان بەڕاستی هەموو شتێک بێنەوە مەیمونیش ئەتوو بێنەوە. مەقسەدت چیە کورە بزانم کورە بزانم مەقسەدت چیە؟ هیچ مەقسەدم نییە. ئەمە واز لە خوا- مەڕەکان دەینی بینە واز ناینی بە قورعان هەردوو چاوت دەردەینم. کورە دەی یاڵا. ئەوانە چینە؟ کەیف خۆیتی یاری بێ مەرد بەخێو دەکا کەر بەخێو دەکا حشتر بەخێو دەکا کورە ئەوانە فەوزە بوو ماڵ ماڵ خراپ ها بچمە ماڵ ماڵەکە خۆم مزر کردێ بەڕاکەم. تو بە من نایە ئەو سمێر فشە کێ بوو ئەو ئەو سەڕوتە؟ کێ سمێر فشە؟ ئەوی تازە. ئەوەی تازە؟ ئەدی. ئەدی یەکەم ڕۆژە چی مارمانە تێرە بەخێراتنی مەی نەکرد سەر پێی گۆتی بەخێر بێن؟ ئەوە بوو؟ ئەدی وەکێ وا تەمەشای کەرەکەی دەکرد؟ ئەدی ئەو سەڕوتەکەی دی ئەوە نازانم گۆتت شەعبانە شەرمانە نازانم ناوی چیە. ئەو شەعبان جیرانەکەی ما؟ ئەویش ئەدی ئەوە جیرانی یەکن لەگەرەوان. ئەوە ئەویش وەکی وی سەڕوتە کورە ئەو سەڕوتانە لەگەرە توش هەموو پێک دەچن. هەموو پێک دەچن لێکیان ناکەمەوە. ئەرێ بابە تو نارێ حاشا حازریش. کورە حاشا حازری لەوە چیە دەبڕە؟ حاشا حازری هاتیە لۆ من گازاندان دەکاتن لێرە. تەماشای گورگی خۆی نەکردێ بەسەر گێلاکی من داردەێ. لا حول ولا قوة إلا بالله بلاش على سوشي مشكلة دەبی ئەو ڕوو لەو زەمانێ. بۆچی بوو بەلەدیە بوو هاتبوون؟ سێ نا نا ئەو سەر ڕووتە جیرانمانە نازانم چێ بوو ئەوێ ئەوێ ڕۆژێ ساڵح دەرێ هات بەخێر هاتنی مەی کرد ئەم وەم زانی برای ئەو شەعبانۆکەیە هاتیە دەرێ وەڵا مەڕەکانت تەشقەڵم پێ دەکەن. مەڵکو تەشقەڵی دەکەن. وەڵا نازانم پێی برێ دە پێی برێ. دەیگۆ کەرەکە جوونی بە من دایە کەر لوشکە هاویشتێ لوشکە. خێر هاتووتە لای شەڕی پێ فرۆشتوە لێ وەی کردیە؟ خەتای خۆی تەشقەڵێ بە کەرێ دەکات دەنا کەر کو تەشقەڵێ بە بەشەری دەکات. بابە ئێرەش کە کەرەکە پێی پێکەنی دیتم. ئێ ئەوەیە ئەوە ڕاستە. حەق دیارە لێی دایە ئەوش پێی پێکەنی. ئێ کۆی ئاخە کو لە کەرێ دەداتن. سەر بە خۆی دە شەرە پێ. عەلا کولین پێی ناوێ. جارێ زوو هاتبوو عەسادەتی بە مەڕەکانی مە دەبرد دەیگۆ مەڕتان زۆرە. مەڕتان زۆرە. مەڕتان زۆرە دەیەوێ شکاتمان لێ بکا و ئە. جا با بڕوا شکات. پیاوەکە، هەر چۆنێک بێ هەر هەولێر خۆشترە لە گوندی. ژیانی هەولێر خۆشترە لە گوندی. دا چیدی ناگەڕێنەوە. ئەگە ئەنگۆش بچنە من نایەمەوە. کەیف خۆتانە. دەزانم ئەنگۆ ئیشەکەتان بە مە کرد تازە پەشێمانیش بووینەوە. مەسەلەک هەیە دەرێ سواری مەڕی عەیبە کە هاتنە خوارێش لەسەر مەڕ هۆپ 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 لێت غەرەت بوو لێ. لۆ لێم غەرەت بووە؟ سواری کەرێ عەیبە کە هاتنە خوارێ کەرێ عەیبە کە خودا عەفوت کا. ئێ دە وەیە ئەدی ئەمن چم گۆ؟ لێت تێک چووە دەرێی مەڕ. واهو واهو. چەند خۆشە ماری مەزدارە کێوهای لێ بایە. سەرچاوم باشی ئەرێ چ بوو؟ کاکم دو سالێ پێش هەندی نەسیحەتی وتیدە کاکە ئەو مەڕانە خراپە و بینازان چێرەیان پیس کرا خەریکە بم خۆن بم خۆن ئەتوو چیت کرد پێم نارێ؟ کاکە چوومە وێندەرێ گوتیان خەمت نەبی خەمت نەبی عەریزەکە و دەریان دەکەن. یەعنی مەزبەتە دەکەی؟ ئا دەبی مەزبەتەکیش بکەم. ئێ زۆر زۆر چاکە وەڵا منیش لەبەر هاتم زۆر خەمم توو خوارد وتم سەر چیت کردە چت نەکردە لەبەر ئەوە وتم سەر شکاتت کرد یان نا؟ شکایەتم کرد کاکە بەس گۆتیان عەریزەکی بدە. ئێ وایە. عەینی ئەمەش پشتگیریت دەکەین. زۆر زۆر چاکە دەزانی وە چیم هێنایە بۆت؟ ئەوە چیە؟ بویە ئەوە لە دایرەی کارەبا ئیش دەکا؟ نەخێر ئاخر من دەمی ئیستعدادی خۆمان وەرگرین ئیستعدادی خۆمان چونکە کۆڵانی خۆمان خۆت دەزانی یان جار هەیە کەرمان بۆ فرەدەن مەرمان بۆ فرەدەن کونیان مریشکمان بۆ فرەدەن نازانم چی ئەوە بکە بکە سەرتەوە لەگەر سەرت نەشکێ لە سەرمان ئەسلاحە بەلێ. مریشکە کیان فڕێدا ئەرێ ئەوە مریشکە کوردی بوو یان ئەوانی دی بوو؟ واللە نازانم هی خۆمانە بوو کوردی بوو. مەسلەحە نەبوو؟ نا نا مەسلەحە نەبوو. ئێ با مادەم مەسلەحە نەبی تەواو. ئێ نا نا مەسلەحە نەبوو هی خۆمان بوو کوردی بوو. بچینە ماریبا؟ ئاخە دەبێ ئەوە لەسەر کە چونکە ئەوە زاری خۆت وەری کاکی خۆم. حەزەڕی خۆمان وەگرین. حەزەری خۆت وەرگە لەبەرئەوە لێمانەدەن لەوێ نە خۆت دەزانی. دەبڕۆ با بچین بڕۆ. با بچین بەس تێبگەن لەوێ سەرم مەزبەتێکی کرد مەزبەتە. ئەمن دەزانی خەمی چمە؟ خەمی چتە؟ کەریان هەیە، بزنیان هەیە، مەڕیان هەیە. دەزان کاک شەعبان چیان وت؟ بەرێ. وتیان ئێمە حوشتریش دێنین. حوشتریش دێنن؟ ئەرێ وەڵڵا وتیان مەیموونیش دێنین. بەخێو دەکەن کەس عیلاقەی نیە. وتم گۆ دەبی بچنە گوندی. ئەرێ ئەوە دەبی لە تەنزانیای نەهاتبنەوانە؟ وەڵڵا دەبی بەس وەڵا شکلیشیان بە وان دەچی. وەنیە تخوا؟ ها؟ با بچین بچین. با بچین. بەس کاکە تۆ وەسیەتت کردیە لە مارێ؟ وەڵڵا تازە وەسیەتم کرد نالێم دوو سەعات لەگەریا مشت مۆرمان بوو. چونکە ئەوانە بلۆچیش داوێن هەندەک جار. وەڵڵا دەبی ئاگات لێ بی وەنیە؟ با بڕۆین. دەبی فەرموو فەرموو. خۆت نەوی کە نەوەک دەعەپایەک مڕاقەبەمان بکەن. بێ زەحمەت ئەمە کارەبا چینە؟ بەڵێ؟ کارەبا چینە؟ کارەبا چینە ئێمە؟ نازانم. لۆ خێرە برام؟ کورە کارەبامان فیزی کردیە. کارەباتان فیزی کردیە؟ بەڵێ. کارەبا فیز مایە؟ ئێستا هەمووی فول بووە. هەموو فولە ماڵەکە هەموو فولە. کورە بابە هەموو فولە کارەبا کو فیز دەکا؟ ئێ بزانم ماڵەکە کوێیە؟ ڕووی ماڵتان لە کوێ لایە؟ لەو لایە. ڕووی لەو لایە؟ ئەوە ڕووی ماڵتان وەرگێڕن لە بۆ ئەو لایە چونکە لەو لایە ڕۆژ لێی دەدا. فیز دەکا 24 سات فیز دەکا. ئەدی گەرم دەبی؟ کو زانەوە کارەبا چییە؟ ئەو شەوقانەتان لەسەرە. ڕاست دەکەی قەدیمش کارەبا چی بوو؟ ڕاست وەختی خۆی قەدیم کارەبا چی باوکشی کارەبا چی بوو وەنیە؟ بەڕاست. دەب ئەرێ وەڵا نە کاکە ئێمە کارەبا چین وازمان هێنا تاقاعیدیش بووینە. زۆر سوپاس. سوپاستان دەکەم. سەرچاو. کورە هەوا. تەواو تەواو ئەمین بە ئەمین بە. ئەمینین؟ تەواو. بشێن مشکلە نیە. نا ناشێ دا خلاص. زان دەنگیان دێ دەبینی؟ دەنگیان دێ هۆسەیە. عفریتن. ئەزانم نەم. بەڵا بەڵا وەلا ئاسمانە بەڵا لۆ. ئەوە بەلاش نێنایە لەسەرمان کرا خودەیە. دەفەرموو. گۆپار فی خدمەت الشعب. نەموت هەر بەوە بوو لە منیان دەدا. ئەوە بوو. دانێ دانێ دانێ. نا حەجزکە حەجزکە. استفادە هەیە. حەجزکە حەجزکە. کو سارە حەجز دەکەن ئەچوە گۆپارە حەجزکە. دانیشە. حەجزکە. بێ منەت دانیشە. بێ منەت. لله کاک شەعبان. تەواو تەواو. تەواو الحمدلله. فیلەکەش بێ بەیش نابتەوە. ئوو نا نا دەرکێ باشە ناکرێتەوە تازە خلاص. کاک شەعبان. بەڵێ. بەڕاستی ئەو جیرانەش بە منیان وت. ئێ. وت بۆ نایەن مەزبەتە بکەین. مەزبەتەی ئا، بکەین؟ مەزبەتە لای موختارێ. ئێ. ئەرێ وەڵا ناوی ئەو چییە؟ محەمەدە جەماڵە ناوی چییە وت جیرانمان. ئێ، ئێ، ئەی ئەوە محەمەد. سایەقەکە. ئێ. وت کاک شەعبان بێ یەکسەر وەرن لای من. وتم نا پێویست ناکا پێم بلێ من بە کاک شەعبان دەلێم. یەعنی تێرەکانیان دەگرن؟ هەمووی دەگرێ. وتی هەتا حوشتریان حوشترەکانیش دەگری. عقوبەیان بدە. عقوبە هەی هەی مومکینە عیدامیشان نەروسی. مەعقولە تێر و کەر و مەڕ و بزنی لە ناو شاری بەخێو کەی؟ پاشەوە تەنەکە لێدانێ هۆسێ منداڵ هۆس تۆپانە ڕۆژ نییە تۆپێکیان لە من نەدەن تۆپێکیش لە تو دەن تۆشە بە کاک محەمەد لێدە نازانم چییە مەسەلەکە تێنا بەس موختارەکە بێتەوە مەزبەتە بکە یەکسەر. تێدەگەی کاک شابان یەکسەر موختارێ مەزبەتە بکە تەواو ئەوەندە دەکەن وابزانم چ نیشانەکەن ئەو ئەو تەئکیدی؟ من تەئکیدم بە منیان وت کاک محەمەد و کاک ئەو ناوی چییە ئەوەی ساخکە وتی یەکسەر بێنن ئێمە تەوقیع دەکەن کاک شەعبان بە کاک شەعبان زۆر زۆر سەلام بکە وتم کاک شەعبان چۆن شکاتە ئەرەوەڵڵا ئیستا وە کۆ لەسەر دوو گۆ تەواو تەواو زۆر باشە ئەسڵیە. یانی ئەوە باشترە یانی پیاو دابنیشێ ئاگای لە خۆی بێ نابێ یانی جیران تەعدای لێ بکە لە پشتەوە لێ بدە وەنیە تەبعەن ئەدی تەبعەن. بایی بابم هەیا ئەوە تاسیر نەکرد. کورە ئەسلیە وەکو تاسیر دەکات دووشەشەوە. واللە وایە وەڵا ئاخ من ئەزانم ئەسلیەکان وێنای بۆت ئەرێ وەڵا لە ماڵ ئەسلی بوو. ئەسلی چ بابە عادیە بینە نەبوو لەسەر کار نەبوو لەسەر کار وەبزانم ئا فەرموو هێرکەی نەکرد هێرکەی نەکرد تۆ لێ هێرکە نەکرد وەڵا برێم چ ئەو فرایەندا موشکیلەکە ئەوەیە لێمان دەستینەوە. لێمان دەست ئاوا نەمگوت کوردیە فەرموو تەمەشاکە ئەها ملکی خۆمانە. ئەدی لۆ پرچی لە بۆ سەرێ دانەهینایە. وەڵا ئەم مزەفەیان نەبووە مزەفە وابزانم کاک شابان ئارێلەکەتان بەربووە. ئارێلی چەوە بۆڕی بوو لەسەرم یان بۆڕی؟ ئەرێ وەڵا یەو جیرانەمە. کورە دانیشە ئەوە شێتەکەیە بەخوای هەستە بزانم نیە بابا. ئەوە لۆ ناچی لۆ خۆی کیلۆیەک مێشکی بکڕی لە بازاڕی. ئەوە بە دوو قۆری چوون بە بابی من دەدەن؟ جونمان نەدایە کا عەیبە چیەوە کاک ساز جونمان نەدایە ساڵحە شێت. کاکی چ برێ شێت و شوار. وەڵا هەر ئەو مابوو. شەتاشیت مەشتوت ئینشیتات. ئەدەبسز ئەی ئەدەبسز. هەی عەدەبسز. ئەوە باشە چونکە ئەوانە وایان دەوێ. وەرە وەرە بەتانە عەدەبخانە. چ؟ وەرە وەرە بسوڕێوە وەرە زلە بسوڕێوە وەرە. دەرکەمان شیش دایە دەرکەش بکەنەوە پێتان نابتەوە. ناکرێتەوە کلیلمان دایە کلیل. بەڕاستی بێزار بووم لە دەستیان. ڕاست هەق خۆتە وەڵا. ئەمن هیچم لە دەست نایە. تەواو تاقەتی ئەوانەم نییە. ئەی باشە من یەک سەعاتە لای تۆی بێنەوە بەردەکەم وتم ئیستا ئەمن من وتم دڵم بە تۆ خۆشە بەس ئەتۆ هیچ پێ شەرمی بە لێدان دەم بەو قەڵەوە ڕاوەستە شەعبان ئەمن یەک سەعاتە دانیشمە لای تۆ یان هیچ پێ ناکرێ. ئێ کاک شامان یان ئەوە ئەرێ وەڵا. مشکلە نییە نا نا کاک شمە مشکلە نییە. ئەتوو دادەنیشی؟ نا وەڵا منیش دەرۆمەوە. ئەتوو خەوت دێ؟ ئەرێ وەڵا خەوم دێ. دەتانی بڕۆی بڕۆ بنوو دەتانی. ئەتوو دەرکەی بە خۆت پێوە دەدەی ونیە؟ ئا بە خۆم پێوە دەم احتیاطی شارەزام جیرانتم پێویست ناکا ولاولا وەنیە؟ شتت دێش ئا. زۆر زۆر بە پێیان هاتوچۆم کرد. ڕاست دەکەی حەق خۆتە حەق خۆتە. فەرموو. بەس دەرکەکەی لە دیوی دەرێ شیش دە باشە؟ ئێ شیشە دەم ئا دە لایان پێویست ناکە بەس سورجی لێدایە. هەر سورجیەکە و. وایە وایە لەگەرتمە. باشە چاوەکە. غەمت نەبی نا ئێ سەرچاوم. ئەتوو ئەتوو لەوانەیە شتەکت لە دەست دێتن بەس ئەمن هیچم پێ ناکرێ لە دەستم دێ لە دەستم دێ غەمت نەبی وەها دەکەم بۆت وەڵڵاه وبیللە وەتە وەکی هێلکەی وا پاکەم لە من دەستا دێ باشە چۆ هێلکەش پاکەن باشە بەس ما ئەوە قوتی دێ باشە. بڕۆ براکەم زەرد چاو. باشە باش. باشە. سەلام لە منداڵان بکە. عەلەینا عەلەیکم السلام. چ منداڵ ما لە فکرم. شەرمی بە لێدان دەم یەک سەعات من لێرە دانیشتمە دێنم یەک دوو سێ بم دەلێ یەک یەک دوو سێ شەرمی بە قەڵەوەکە بە لێدانم ئایستا کاک شەعبان بەرز خاپی کردم ئیستا. کاک شەعبان دەکە پێوەدە دەکە پێوەدە. شەرمی بە لێدانی بکە. ئەوە کێیە وا بە سەبری لە دەرکەی دەدا؟ کێیە بە سەبری لە دەرکەی دەدا؟ منم منم خۆمانین. خۆمانی کێیە؟ سلام علیکم. ئۆی عەلێکم السلام بەخێر بێی فەرموو. بابت لە ماڵێیە؟ فەرموو بابم لە مارەیە داکم لە مارەیە فەرموو. سلام علیکم. وعلیکم السلام بەخێر بێی. باب حاجی کوی؟ کوی باشی؟ باشی. خودا عافوت کە یارەبی. دووەم دەم ماچت بکەم سحەت کووە؟ بەخێر بێی فەرموو فەرموو دانیشە. ساحب فەرموو بی. یا اللە. کوی؟ وەڵا باشم ئەتوو کوی؟ واللە دەست ماچ دەکەم. کوی کلا باشی؟ خۆی بسەلامەت بی یاخوا. ئێ کوی؟ باشن؟ خێرە؟ خێرە خێر. یاڕەبی هەر خێر بی ان شاء اللە. خێرە یاخوا بەخێر بێی. مام حاجی. ها. ئەتوو شەعبان دەناسی؟ ئا لۆ چ بووە؟ جیرانەکەمان وەنیە؟ ئا ئا. چی بووە؟ چی کردیە؟ شەعبان ئەزانی چی دەوت؟ چی دەگوت؟ لای من. جیهان ئەو سەر ڕووتەکە؟ ئا ئەوە کیمە سەر ڕووتە. ئا ئێ ئێ ئێ. دەیوت مام حاجی مەڕەکانی نیە سپرە دەکرم دەویان دەکەمەوە ڕاست لێدەم لە خۆ دەچی کە لە خۆ چی لە دیواری ئاودی دەکەم سەری ئەبڕم خێرێ شەکەم هەموو دەدەمە قەساب دەمە بە خێر خۆی بە منی وت وتی بەس مام حاجی قسەش بکە شکاتی لێکەم خۆ و ژنەکەیش کوڕەکە عەفوە نێ ژنەکە ناو ژنەکەی نێنا وتی کوڕەکانشی دایمە ژۆر سزن لایەک دەکەم ئەرێ واللە. برۆ بەڕاستی کاک. ئەرێ واللە بەڕاستی مەلای من بەحسی کرد. ئەوهای گوت. ئەرێ واللە وتی ساڵحش سزن دەکەم ئەرێ واللە. بەس بەحسی ژنەکە نەکە بەس ژنەکەش تیایەتی لە لە مەوزوع تیایە ئا وتی. ئۆجێ لێیە. ئا شەعبان وتی ڕۆژی دوو مەڕ نییە دەیبەمە ئەولا سەری ئەبڕم دەکەمە خێر دەکە خێری مام حاجی ئەرێ واللە. واللە دەبی وهای لێ بکەم وهای لێ بکەم بیکەمە عیبرەت لە بۆ هەموو عالەمێ. ئەوجە کەیف خۆتە من بۆ تۆم لۆ خۆم وت ئەوە ئەوە اللە یبلە علی سەر ئێ کاک کوڕەکە دیار نیە. ئەوە ئەو نەوعە پیاوەیە بتانی بێ مەڕی من بباتن واللە وت. چما سالحۆک مردیە؟ نا واللە نەمردیە بەس ئەلێم مردیە. واللە دەبی سالحۆکی تێ بەر بدەم ئەو مەنتیقەی پێ تەرک بکا. سالحە شێت ئەو عەفوە کاک سالح. سالح سالح خۆ باشی دەناسی. ئەرێ واللە ئەویش وە چینگۆ سەر ڕووتە. سەر ڕووتە واللە لە حەقتان نەیە دەزانم چی لێ دەکەم. ئەوە هات ئەوەتە ئەوە. کاک سالح. ئەو چین و ماچینە لۆ چ هاتیە بابە؟ خۆ جێ لێ بوو چی دەگۆ تازە کوڕم. چی دەگۆ؟ بەتەمایە دەرمانی بکڕن مەڕەکانمان دەرمان خواردی لە بکە. کێ دەرێ؟ کەرەکەش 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 کەرەکەش. کورە لێر و کانە ئەوڕۆ ئەوڕۆ یان سبەینێ دەست پێ دەکا. لێر دەکەی؟ کەرەکەش وتی کەرەکەش سەر دەبرم. کەرەکەش سەر دەبرم. هەر کە لێیە ها گوێی لێیە پێ دەکەنن. ئەمە خواحافیز مادام وای لێهات ئەمگۆ پێ دەکەنن خواحافیز. دەردەکم تایێ دیمێ گەردەنێ زەردە. برێنە مامەری هەتا سەفەری دواییە مردنی نەکردیە بابێ یانێ بمخوازی یان یەقەکەم بەردە. نا خۆ من ناشۆرم. کوڕە وەختی سەرشتنێیە. هەق بزانە بە خۆو بە سالحۆ چی چتان لە من کرد. چمان کردیە؟ هێشتا پێی دەوێ. لۆ؟ ئەمن تا هینا ئەو هەولێرەی بچینە هەولێرێ هەولێرێ ئەمن لە هەولێرێ چ خۆری خۆشم لە خۆ دی لۆ هەولێر لە دوو سەر ڕووتان زیاتر ئەمن چم دیتیە یەک دەچی و یەک دێ یەک دەچی و یەک ئەرێ بەڕاست ئەرێ وەڵا پیاوەکە ئەو سەر ڕووتێکە ڕوا سەر ڕووتێک دێ ئەوە چیە؟ خۆ گوێ لێ بوو چی دەگۆ چی ها دەگۆ؟ گوێ لێ نەبوو چی دەگۆ دەیگۆ ئەو شەعبانۆکە سەر ڕووتە بەتەمایە هەموو مەڕەکان دەرخواردی بکا و بدزی و با سەریان ببڕی. کەرەکەشی لێ شەلە نەکردین ئەوێ ڕۆژێ لاقی شکاندیا. چما ئەو شەلەی کرد؟ هەدی ما کێ؟ ئەی لاقی ئەو بشکێنە. کەرەکە و مەڕەکان وەدەزانن سالحۆکە ئەویش وە چوان سەری کەچەرە لێ ڕاهاتینە لەگەر ئەدی با ئەمن سالحۆکی گاز کەم با سالحۆک پرچەکی لە سەری خۆی بنێ بەشکو مەڕەکان لێکیان دەکەنەوە. هەستە کورە هەستە هەستە بڕۆ سالحۆکم لۆ گاز کە سالحۆک. زوو بە دەی. ئای ها چ خێر و خۆشی لە گۆلە دیکەوە ساڵحۆ وەرە دا وەرە وەرە چێن دەرێ وەرە. چیە دیسان زلە چ قەومایە؟ دانیشە نازانی چ قەومایە؟ نازانی چ بووە؟ چ بووە؟ دەزانی چ بووە؟ ئەلعان پێت دەرێم چ بووە؟ ئەو سەر ڕووتانە ئەو سەر ڕووتانە دەزانی چیان لەمە کرد؟ کە ها سەر ڕووت؟ ئاگا لێ بوو چی دەگۆ؟ کە ها سەر ڕووت؟ کورە ئەو شەعبانە. ئێ. کورە ئەوە بەتەمایە هەموو مەڕەکانمان دەرخواردی بکا یان دزی کورە بەتەمایە ئەمەش دەرخواردی بکا تووشی مشکیلەمان بکا. لۆ چ بووە؟ وا ئەهوو تێی بگەینە دەرێ چ بووە؟ ئەرێ وەڵا ساحێب کوڕم ڕاست دەکا. دوو سەر ڕووت دێن و دەڕۆن دێن و دەڕۆن لێرانە. مەعنا ئەو دوو سەر ڕووتەکە ولاش یەکن؟ دەرێ جم کرد یەکێ دێ یەکێ ئا دەڕۆ. ئا دەزانی چیە لۆ ئەتوم گاز کردیە عیلاجەکی لەو سەرەی بکە مەڕەکانیشمان هەموو وەدەزانن ئەتووی لەگەر کەرەکەی. ئێ بابە لە کێ پەیا کەم ئاخە بە چ پەیا کەم؟ کورە هەندە پرس وەچی ئەو عالەمەی پەیدا کە و لۆ خۆت ئاوها لە ساری خۆت نێ یانیش کرا وەچی ئەوها معەدەل لە سەرت نێ با مەڕەکان نەبینن ئەتوش سەر ڕووتی. خودا عافوت کا مەڕەکان ئەمنی هەر لە دوورا دەبینن هەموو مات دەبن ئەدی. دەزانم مات دەبن ئاخە لۆیە ئەو دوو سەر ڕووتەش فرسەتیان وەرگرتیە دەیانەوێ مەڕ و ماڵاتەکەمان هەموو لێ بدزن. تەکبیر عیلاج چیە؟ ئەوجە عیلاج ئەوەیە بتبینم و نەتناسم. شەرت بی شەعبان دەبی وەدی لێ بکەم وەدی لێ بکەم ئەو کۆرانەی لێ تار بکەم. شەو بێی شەو بچی شەو بێ شەو بچی کوا؟ تەواوە ئەمنیش ئەوهام دەوێ. ئەوە کوڕی تووە ساڵحۆکی پێ دەرێن شەربی دەبی شەعبانۆکت لۆوە لێ بکەم بە خۆشی نەزانی کوو هاتوو بکا لەو کۆرانە. ئەرێ وەڵا کوڕم ئاوای لێ بکە دەرەقەتیان وەرە. بزانە چ لەوی دی دەکەم ئەوی دی. یەڵە کوڕم هەل هەکەوە زووتر نیە دەست پێ بکە دەنا بە قورعان ئەوان بە سەرماندا مسەیتر دەبن. قەت خەمت نەبی بابە ئەوجە لۆ ئەمە سەر ڕووتەکیان نەگرین جارێ. وەڵاهی ئەوە بە خۆت دەزانی ئەمن تەسلیمە توم کردیە. با ئەمن سەر ڕووتەکیان بگرم ئەو سمێڵ فشەکەی بگرم دەرێم ئەتوو شەعبانۆکی بینە ماری ما بەشکەم لەگەریان پێک بێینەوە. تەواوە. لێرە لە ژۆری دەکەین بابە. ئەو بە دوان هەندی لێ دەدەین هەندی لێ دەدەین هەموو قەلبی دەشکێ. لێدە لێدە هەموو قەلبیان دەشکێ. ڕاوە ڕا. ئەو سەرەی ئەو سەرەی وەی لێ دەکەین تووکی پێوە بێ. ئەتوو بزانە عیلاجی دەکەم عیلاج هەستم با بچم تاقی تاقیبی ئەو سمێر فشە بکەم ئەو ببینمەوە وەبی شەعبانۆکی پێ بین نەماری خۆمان ئەوجە بزانە چی لێ بکەین بابە عیلاجی دەکەم لۆ توو. دەبڕۆ کوڕم زوو بێیەوە. ئەوە سالحۆکە سالحۆک. ئەوە دانیشتووینە دەبڕۆ. بۆ گوێت لێ بوو. ئەوها باشە. ئۆ بە خودای محۆیە بیگرم باشە. محۆ. ئەهلا کاک ساڵح چۆنی باش خۆی بیا سەلامەت حیاتی منی خۆی بیا سەلامەت بیا فەرموو. چ لە شەعبانۆ چ کرد؟ شەعبان؟ نەم دیتیە. ئیشمان پێیتی کاکە. ئیشی چت پێیە؟ ئیشمان پێیتی بابم هەندە ئیشی پێیە. یەعنی ئا شتەکە سەری گرت. ئیشم پێیتی ئا. واللە من براکەم حەقم نیە بۆ جیران نین با. مادام پێکهاتنە من بە جۆرە من چێ وەنیە؟ ئاخە پێکهاتینە کاکە چێیە؟ نازم لەما وابزانم لەما نووستیە. نووستیە؟ ئا دەرکەکە چێ کرایتەوە. دەرکە کرایتەوە؟ کرایتەوە. عیلاجی شەعبانۆ کە لێ دەکەم. ئا توخوا حافیزم بی. خوا حافیز. بە شەرەف مشت سەری گرت. با لێی دەم با بیکوژێت حەقم چیە؟ ئوو جێ چەند فێنکە جێ هەوسڕگومە. تاخیر نەبم باشە بیبەم ئێستا و زگە سوورە تاقیمی من دەکەن شەعبان وەک شەربی دەبی دەردەکت پێ بکەم ئێستا بازاڕە لێ بکەمە کونە مشک بازاڕە لێ دەکەمە کونە مشک لە ژوورە لە حەمام کێ خۆمت دەکەم لە حەمام کێ خۆمە خۆم بکەم زۆر گۆم. ئای دەکەم سەتی وەکی توم دزیە تو سەت و یەکی. بابۆ بگە بابۆ بابۆ بابۆ. ها ها کوڕم چ بۆ ئەوە ئەوە چیە کێ هان بزنە نەخۆش کەتیە. بزنی دزێ دە جوان تەمەشای کە ئەوە بزنە. کێ هان بزنە کا بزانم. بزن نییە نا. ئەدی وە کێیە؟ شەعبانە سەر ڕووتەکەیە وەی دەویست دەرمان کە لە کۆرانێ. ها سەر ڕووتەکە ئێ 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 تێگەیشتم ئەدی ئەوە چت لێ کردیە؟ لە مارێ ڕاهینایتم نەیدەویست سپرای لە دەوی حەیوانی مەکە لە دەوی وی بکرد. ئەوە چیە کورە لە خەونێش وازم لێ ناینن ئەوانە بەڕاستی سەیرە. ئەوە چیە؟ ئەو بالیفە برندە چیە؟ شەعبانۆک هەتا ئەتوو دەستی خۆت وەشان ئامە پێشی تو دەستی خۆمان وەشان وای قوڕت بەسەری مەڕی مە دەرمان خواردی دەکەی. ئەوە خەون نییە وا؟ خەونی چ؟ هەستە شەعبانۆک. خەون. ئەوە خەونە خەون. ئەمە ئەوها لێ دەکەی ئەتوو دەتەوێ مەڕیمێ ببەی و سەر ببڕی دەرمان خواردیمان دەکەی واللە دەبی وە لێ بکەیت ئەوها بتکەینە مەیت. ئەوە برا بە چما تێدەگا وە دەزانی خەونە. خەونە کورە خەونی چ کەسان خەونی چ ئەوە خەونە ئەوە ئەمنم ئەمن مەڕی من دەدزی؟ لۆ ساڵحۆکی ناناسی؟ دیارە ناتناسی ئەتوو ساڵحۆکی وەڵڵه دەبی دەردەکت پێ بکەی با بە دەواری نەکردبی ئەتوو لە بۆم بیبە ئەو غورفەی حەقم نەبی. ئای بابا سەرم ئۆخ. هەموو پرچم تێک چوو. ئا ڕاوە دابینمەوە. هەگرە هەریگرە بیبە ژۆرێ سالحۆک هەریگرە هەریگرە کوتی نا ئەتوو بەس دەبۆم بیگەنە ژۆرێ واللە دەبی یەک دارکاری بکەم عیلاجت دەکەم مەڕە لەڕە. کورە مەڕی چم عاری چم بەرم دە چاوەکەم. مەڕە مەڕ. بیبە ژۆرێ. ئەی بابا بەردەی دادۆرۆ. کورە بەرم دە. ئەی بابا ئەی بابا پشتم. مەڕی مە مەڕی مە دەرمان خواردی دەکەن ئەوها هەموو لێدە سالحۆک لێدە سالحۆک لێدە لێدە مامۆستا لێدە مامۆستا. ئەی کۆرە بم ئەی کۆرە بم ئەو بزنیان بۆ کوشت کە ساڵحۆک ئەو بزنە تۆ کوشت. کچە بزنی چ زێ بکە ئەوە شەعبانۆکە. وا دە لێدە لێدە بیکوژە لێدە لێدە بیکوژە بیکوژە بیکوژە. لێدە کوڕم لێدە لێدە لە بۆ خۆشمانی ئاخرکە. لە من دەدەن؟ وازان پێیان ناوێرم ڕاستە زاستان لێ دەکەم با بچمەوە گۆپارەکەی بینم ڕاو بەرم دە بەخۆم دێم بەخۆم دێم بەخۆم دێم. بینەوە سالە بە هەرێ بینەوە. غرفە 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 ناو غرفە بوو. وەرێرە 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 بینێرە. لێدە لێدە دێم قەلم چێنێ دیارە تەمبێ نەبووەوە. لێدە لێدە. کورە چیە وەرە چیە؟ ئەوە لێم دەی کورە. کورە نادەمە لۆ کلە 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 لەکن هەموو قسەک دەکەیت کورە. هەموو قسە بکەیت چیە؟ لۆ بە سپرای بە مەڕاندا دەکەم. ئەنگۆ لۆ لە منتان دا بزان چتان لە من کرد. چم لێ کردی؟ ناشدڕێ نا ئەوە ئەسلی بوو. وەرە بزانم لۆ لێم دەن دەی. لۆ لەکن محۆی قسەی دەکەی. لەکن محۆی ئەمە قسەم کردیا؟ گۆتت سپرای لە هەموو مەڕەکان دەدەم. ئەمە سپرای لێت دەم؟ ئا محۆی گۆ. کورە بابە من نازانم سپرا چشە سپرای چ و ئاری چ. سپرا مەعنا ئەوەیە وەی مێشک شتی وا دەکوژی. ئەدی بە تەمانی مەڕەکانمان دەرمان خواردی بکەی؟ ئەمن؟ ئا. کورە بابە ئەمنی شۆک دەکەم ئاخە ئەنگۆ بزان چتان لە من کرد ئەم بەخۆم وا معاشم تاخیر بۆ ئاخر ئێستا دەبی ڕاست بچمە تەواری لۆ پارەی تەکسی دەبی. مەمنون بە هەر نەمان کوشتی هەر لەوەندەی لێ گەڕێ بڕۆ بەر چاومان بەردە یەڵا. ئەرێ بەڕاست پرسیارەکم هەیە ئەنگۆ قەسابن؟ نا. ئەدی ئەو هەموو چەقۆ چ بوو لە ژۆرەوە خت بوو بمکوژن. ئەوە ئیشمان پێ دەبی لۆ زەلامی وە چتوو. کە ڕابزانم مەحۆ ئەوە مەحۆ بەم گۆ گۆتیان. ئا مەحۆ وەی گۆتیا. باشە با مەحۆی ببینم پێی دەرم بزانم ئەمنۆم گۆتیان ئەنگۆ وەتان گۆتیا. ئەتوو وەت گۆتیا. ئەتوو وەت گۆتیا. ئەدی لۆ ئەنگۆ لە قنەوی یەک کۆمەر جووتان بە من دابوو. جۆنە چ بە بڕۆ بانەت کوژین بڕۆ بڕۆ بانەت کوژین. ئەو دەرکەیەی تەمەشا تەمەشا دەرکەی خۆتان دیتیا؟ ئا دەرکەی مە عەیبی نییە. دەرکەی دەبخانەی مە لەو دەرکەی باشترە تا چاک چاک بزانم. بڕۆ دەبوو چاوت کە لە جوانە بڕۆ. کا ئاوێنەکە چۆ تۆ ئاوێنە چۆ مێوانمان هاتیە؟ کورە من بەخۆمم ئەوە چم لێ هاتیە؟ کێیە؟ منم منم. ئەتووی؟ بەڕاستە کەس لە ماڵێ نییە؟ نا. کاک شەعبان کاک شەعبان ئەوە چ لێ هاتیە؟ چ لێ هاتیە؟ چێ ئەوە ڕیازە دەکەی؟ کورە عەیبە. ئەو ئەو دەمچاوە لەوە لێ هاتیە؟ کورە وەخت بوو بمرم خوا خێریان بنووسی. خوا خێریان بنووسی کێ کێ؟ باش بوو نەیان کوشتم. ئێ کێ؟ ئەتۆ عەیب ناکەی چووی لە کراوە گوتی شەعبان دەرێ سپرای دەکڕم لە دەوی مەڕیت دەم مەڕ خەوی لێ دەکەوی؟ من وتمە؟ بە خۆیان وتیانە من نەموتیە. کێ وتیەوە؟ ئێستا ئێستا دێنە ئێرە ئوسکۆوان دێن. دێتە ئێرە؟ ئەوجا بزانم ئەتوت گۆتیان. دەمانە منیشم هەیە دەستم منداڵەکان نا نا ئیشت نییە. ئێخ من نەموتیە. بەڕاست با ببەمە ماریوان. ئا بە لۆ چ چ بکەی لەوێ؟ ئەها ئێستا بزانم چت لێ دەکەن. ئەتوش با شەریک بی لەو لێدانەی. نا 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 من ئیشمە ئیش. ئیشمە ڕاست یەک دەقە. وەرە. نا نا فەرموو. ڕەزا ڕەزا گۆرە بم مەڵەکەم. وەی وەڵا مەڕ نییە سەر ڕووتەکانە. سەر ڕووتەکانە ئێمەینە سەلام عەلەیکم. ئێمەینە. ئەوە ئەتو عەیب و شەرم و حەیات بە خۆ نییە دەچەکن شەعبانۆکی دەرێ سپرای لە مەڕیوان دەدەم. من نەموتە کەی نەموتمە. ئەدی. چیە سالحۆک ئەوە چیە؟ تەماشاکە مام حاجی کوی. باشم. باشە الحمدللە شکر خوایە. ئەتو باشە وەرە بزانم لۆ ئەو قوڕ بەسەرت بە لێداندا دەرێ ئەمن نەبوو. ئێ ڕاست دەکەم گۆ لەو ها تەماشا دەم چاوتان نێشتە ئەمن وتم وتم مەزمەتێ شەکر دەر دەرێکم خۆ نەموت ئەوە دەم چاوی. یەعنی ئەتو نەبووی. نا نا من نەبووم. ڕاست دەکەی زمانت بوو زمان. دەبی زمانم بی. زمانی بوو. زمانم بی بەڵێ. باشە ئەتو لۆ لە کنەوانە گۆتیتە شەعبان گۆتی سپرای دەکڕم لە دەوی مەڕی دەدەم ئەوە چ بوو؟ ئەوە چیە؟ نازانم شتێک بوو. خەپەریان لێ دا. ئا خەپەریان لێ دا. ئەوە لۆ گۆتبوو سپرای لە مەڕی دەدەم مەڕ خەوی لێ دەکەوی یەکسەر ئاودیوی دەکا و کەوری دەکا دەیکاتە مەخسەرم ئەزان مەخسەرم چی بوو؟ عەلە ساس هەر لێرە هەر نەمێنم بچنە گوندی. وەنیە مەزبەتێش بکەم و بەس. مەخسەدەکەت ئەوە بوو؟ ئارە وەڵا. لێی دەن کورە وەری گەڕێنە. شەرمت لێی دەن. کورە شەعبانی لێی دەن. ئازارەکی دی دوو زمانیان نەکات. تۆبە. تۆبە دەکەی تو؟ تۆبەی گورگ مەرگە. لێی دە هەموو قەلبی بشکێنە. لێی دە. وەڵا دەردی شەعبانۆکت پێ دەکەم. ئەو دە جارەکی دی دوو زمان لەسەر برادەری خۆت و جیرانی خۆت بکە باشە؟ تەمەشا بچە پێشەکە و لایەکە. شەعبان کاکە. بەرێ بەرێ. ئەو شتەی ڕوویدا سوو سوو. ئەوە ئەمەش لەوەی دوا بەتەماینە شاری بەجی بێنین بگەڕێینەوە گوندی وەکی خۆمان. ئەمە لێرە نامینێ. ئەو بۆن و بەرانی مەڕ و بزن و کەر و ئەوانە لەگە خۆمان دەبەین لێرە ئێرە بە کەلکەمە نایەن. بەڕاستەوە بەڕاستی دەڕۆن؟ دەچینەوە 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 گوندی. الحمدللە. ئا ئا دەچینەوە گوندی. ئەگەر ئەنگۆ دەڕۆن ئەگەر لە شاری نامینێن دەچنەوە گوندی. ئەرێ وەڵڵا. حساب کە من هیچم لێ نەهاتیە. ئەمنیش هیچ. ئەوجە دەزانی چیە؟ مادام ئەمە دەڕۆین ئەمە دەڕۆین دەچینەوە گوندی گوندەکە لۆمان خۆشە دەرێی بەهەشتە ئەنگۆش وەکی برایان دووزمانیان لە سێ یەک مەکەن لە شاری لۆ خۆتان بە ئیسراحەت بژین. تۆبە. زگە ئەستوور لە باوەشێکە. ئەتوو برام ئاخر ئەوە سوء تەفاهومە چاوەکەم واز لێ بی. تەفاهومی نییە. تەفاهومی نییە. لۆ نەیهاوێنە.